سێ دەرمان کە داوای دەردی دڵەکانمانە، ئینشاءاڵا بە کورتی چمە سەری. یەکێک لەوانە هیوا کورتیە. هیواد کورت بێ بە هەموو شتەکان. هیواد کورت بێ بەوەی کە زۆر جار ئینسان شتێک ئەکەوێتە بیری هەر بۆ خۆی ئیسپادەی لێکا. ڕۆژی ئەو مۆبایلم کڕی کابرا وەکو ڕێز وتی ڕەنگە ئیسە بشزانێت کێڵێ لە خوتبەکەی شانیە، وتی مامۆسا گرنتی دوو ساڵی هەیە، ئەگەر خۆت نەیشکێنی بیهێنەوە ئێمە بۆت ئەگۆڕین. وتم خوای پەروەردگار، گرنتی دوو ساڵی داوەتە پارچە شوشەیە کە ها لە گیرفانمان خۆم گرنتی دوو سانیم نییە. هیواد کورد بێ بە شتەکان برای عەزیزم، خوشکی بە ڕێزم، کە لەچکەکەدایە سەر تا بیرت لەوە بێ وەزعەکە زۆر کورتە، کە تو ئەچیتە دەرەوە لە دەر قابی بڵێ بسم الله توکلت على الله. خوایە داوا لێ ئەکەم تووشی جەهلم و خەڵکی تووشی جەهلکەم، خوایە داوا لێ ئەکەم زوڵم لە خەڵک نەکەم و خەڵکی زوڵمم لێ نەکا. بۆیە ئینسان هیوای کورد بێ بە ژیان خۆش ئەژێت. دووەم خاڵ تێگەیشتن لە قورئان. سێیەم خاڵ دوورکەوتنەوە لە فەسادکردنی دڵ. بۆیە بە کورتی هیواکورتی بە ژیان یعنی چی؟ یعنی تۆ لە خۆت فرسیوە بۆچی ئەچی بۆ سەفەر قەسر ئەکەی؟ ئەرێ مامۆسا بۆ مام کورت ناکەیتەوە، کورازانی چەند کیلۆمەتر لە ماڵەوە دوورین؟ بەخوا مامۆسا فڵان ئەو ڕۆژە هاتین بۆ ئەم شوێنە بۆ مانی کورت کردەوە. ئەی بۆ خۆت ئەوە نەهیواد بە دنیا درێژە؟ ها لە چەمچە ماڵەوە چوویتەتە سلێمانی، چوویتەتە هەولێر، کە دوو سەعاتە ڕێ بۆ نوێژەکەت کورت ئەکەیتەوە، بۆ ئەوەیە تۆ بزانی لە ژیانێکای سەفەرت لەبەرە. ئەم ژیانەی تۆ زۆر لەو سەفەرە کورتترە کە وەها کردووتە، کە وەها بۆ سیلەی ڕەحم و بۆ لای نەخۆش ڕۆیشتوویتە. ئێمە لە سەفەراین عەزیزەکانم، ئێمە سەفەرێکی زۆر پەلە لە پێشمانە. یعنی العلم بقرب الرحيل، ابي بزانين يا مزور نزيك درچومان لدنيا بخوا برا موت في شك وايه چول لدس انسان درچي اهوايه كرويشتي ناگريتو بويا. وهذا من انفع الامور للقلب، اما باشترين دواي درد بو ضل، اگر ضليك لمن كان له قلب او القى السمع وهو شهيد. كسي ضلي هبي ضلي زندوبي وجداني هبي بزيب خويا ديتو بلو بوستو بارو ژێرپا چەنێ بەرز بێ، ماڵت چەنێ زۆر بێ، کوڕت چەنێ گەورە بێ، پارەکەت چەنێ زیاد بێ، هەر چەنێ دەستت بۆ خێر درێژ بێ، لە قەرزا غەرق بی، هەمووی کاتەکە کورتە وەکو نوێژکردنەوەکە وایە براکانم. بۆیە پێغەمبەر صلی الله علیه و سلم خوای پەروەردگار دڵی هەداتەوە ئەفەرمێ: فەصبیر کەما سەبەر اولو العەزمی من الرسل. بەخوا ناخۆشیەکانی تو لە ناخۆشیەکانی پێغەمبەر صلی الله علیه و سلم زۆرتر نییە. پێیان وت ساحیر، پێیان وت شاعیر، پێیان وت کەذاب، پەرژین بێ لە ڕووی پێغەمبەر صلی الله علیه و سلم. پێیان وت و ئەعانەه علیه قوم ئاخەرون، دعمیەکەن، پارەیە دەنێ، کاکە تملا علیه بوکرەتەن و ئەسیلا، بەیانان و ئێواران ئیملای بووەکەن. بۆیە ماڵمانی کاول کرد، خواکانمانی ڕسوا کرد، هەموو شتێکیان پێی وت، خوای گەورە دڵی هەداتەوە. پێی ئەفەرمێ: فەصبیر کەما سەبەر اولو العەزمی من الرسول. ئەی محەممەد صلی الله علیه و سلم، بیر لە عیسای برادکەرەوە کە خوای پەروەردگار بە موعجیزە دروستی کرد. پێیان وت بێباوکە، پێیان وت زۆڵە. بیر لە نوح بکەرەوە، 950 ساڵ دەعوەی قەومەکەی کرد، 17 نەفەر دوای کەوت. فەصبیر کەما سەبەر اولو العەزمی من الرسول ولا تستعجل لهم. ئەوان پەلەیانە بۆ سەرخستنی کوفرەکەی خۆیان، تۆ پەلەت نەبێ لە سەرخستنی دینەکەی خۆت. پێویستە من و تۆ بزانین ژیانی دنیا چەنێ کورتە. 1400 ساڵ ئێستا من بۆت باس ئەکەم. دڵی پێغەمبەرە داتەوە صلی الله علیه و سلم ئەفەرمێ: ولا تستعجل لهم كأنهم يوم يرون ما يوعدون لم يلبثوا إلا ساعة من نهار بلاغ فهل يهلك إلا القوم الفاسقون. والله أواني دجايتي في غمري عنك صلى الله عليه وسلم لناوتشون. بو يا سيركا خواي پروردگار لآيتك أفرمي: ولا تستعجل لهم بليان ليمك. أم دينا بلاغي هيا لروجي قيامتا أوان كا أغن أو عذاب سزاي أي بين لبردميانا لروجي قيامت وأزانن يك سعاد لناومك يا سراونتو. بۆیە من و تۆش پێویستە چاو نەبڕینە ژیانی ئەوان. بەلاغی خوای پەروەردگار ڕوون و ئاشکرایە. دووەم خاڵ برایانی خۆم تێگەیشتن لە قورئان فێرمان ئەکا بۆ مەعالیمی خەیر و شەڕ. بەخوا قورئان شوێنی بکەوە خێرت پێنیشانەدا، شەڕت پێنیشانەدا، ئیمانت دامەزراو ئەکا، تەریقی ڕێگەی ئەهلی دۆزەخ و ئەهلی بەهەشتت پێنیشان ئەدا، فێری ئەمر و نەهیت ئەکا، ئەمر بە چاکە و نەهی لە خراپە فێرت ئەکا کە چۆن ببیتە ئەهلی خۆشگوزەرانی، و فێریشت ئەکا چ ڕێگەیەک ڕێگەی ئەهلی خراپەکاریە، و فێرت ئەکا ئەهلی سابقە، ئوممی سابقە کە لە پێش ئێمە بوون، فیرعەون، تاغوتەکان، دەسەڵاتدارەکان، قارون کە کاتێ دەرەچوو بۆ ناو قەومەکەی خۆی بە گەورە ئەزانی، فیرعەون ئەویت ئینا فەوقەهم قاهرون، دەسوقاچیان ئەقرتێنین. کورە ئیسە گوێ لێ نەبێ
امانشتي اپري هموشتكان اروا بلام اگر لقران بزاني. اللهم اجعلنا من اهل القران خويا لاهل القران ما بجيري.